سەدان کەس لێرەن، تاوەکو بەرهەمی دەستی جوتیاران ببینن. چەندین جۆر بەرهەمی ناوخۆیی جوتیارانی سنووری دارێ ڕاپەڕین لە پارکی دەروازەی ڕانیە نمایش کراوە تاوەکو بەرهەمەکانیان بە بازاڕ بکەن. بێگەر تالەبانی وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دەڵێت ئامانجیان بە بازارکردنی بەرهەمە ناوخۆییەکانە. طبعا ئەو فیستیڤاڵانە بۆ بە بازارکردنی بەرهەمی جوتیارانە بۆ ناوساندنی ناوچەکانە بەپێی ئەو بەرهەمانەی کە ئینتاجی دەکەن ساڵانە جوتیارەکان و خاوەن پرۆژە کشتوکاڵیەکان. ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ ساڵانە ڕۆژمێری کشتوکاڵیمان هەیە. ئەو ڕۆژمێرە تەحدیدی ئەوە دەکا کە چ بەرهەمێک کاتێک کە ئینتاج دەکرێت ئیکتیفای بازاری خۆمان دەکات یان بازی دەخرێتە سەر یان قەدەغە دەکرێت. یعنی ئیجرائاتی وەزارەتی کشتوکاڵ بۆ دعمی جوتیارەکانی بەردەوام هەبوو ساڵانە. بەڵام لەگەڵ ئەوەشدا من لێرەوە دەمێ بە ڕاشکاوی بێڵم بەتەنها وەزارەتی کشتوکاڵ بەرپرس نییە لە مەسەلەی بە بازارکردن. ئێمە وەزارەتی بازرگانی، وەزارەتی دارایی، حکوومەتی هەرێمی کوردستان بەگشتی مەفروزە هەماهەنگیشی تەواوەتی هەبێ بۆ ئێمە بتوانین ئەو بەرهەمانەی کە لە پێداویستی بازاری خۆمان زیادە بتوانین هەم پارێزگاری لێ بکەین هەم بازاری بۆ بدۆزینەوە. ئەنجامدانی فیستیڤاڵی بەروبوومە خۆماڵیەکان لای جوتیاران گرنگێکی زۆری هەیە و پێیان وایە دەبێتە هۆی گرنگی پێدانی زیاتری بەرهەمی ناوخۆیی. دەمانەوێت جوتیاران زیاتر هان بدرێن ڕوو لە زیادکردنی بەرهەمی خۆماڵی کشتوکاڵی بدرێن و هان بدرێن کەەوە تا حکوومەت لێیان دەپرسێتەوە کاریان بۆ دەکات، بەرهەمەکانیان بۆ دەخاتە ڕوو بە بازارکردنیان بۆ پەیدا دەکات و هەلی کار زیاتر دەکات. کاچکەکە کاچی سەدەفیە، ئەمە سپاونەکەیەتی تۆوەکەیەتی. ئەم سپاونە لێرە لەناو خۆمان بەرهەمیدێنین، خۆمان بەرهەمیدێنین و هەروەها قاچکەکەش هەگەر سەیریکەن بۆ خۆتان، قاچکەکەش ئێمە هەر بۆ خۆمان بەرهەمیدێنین کەواتە هەموو شتەکان بەرهەمی خۆمانەنە و خۆمانەیە. ئەم زۆرە فستیڤاڵانە زۆر گرینگە بۆم دەوەرە لەبەرەوەی ناوچەیەکی زۆر بە بیت و بەرەکەتە بۆ هەنار، بۆ هەنجیر، بۆ ترێ، بۆ هەموو جۆرە میوەیەکان. ئەم زۆرە فستیڤاڵانە ژوا دەکا کە ئەم بەرهەمە یعنی بە دنیا بناسێنرێ. لەم فستیڤاڵەدا میوە و سەوزە و هەنجوین و ماسی و چەندین جۆر بەرهەمی تری خۆماڵی جوتیاران نمایش کرابوون. سەرەڕایەماش کاری دەستی خانمان بەشێکی تری فیستیڤاڵەکە بوو کە ئامانج لەم فیستیڤاڵە بە بازارکردن و گرنگی پێدانی زیاتری بەرهەمی ناوخۆیی جوتیارانی هەرێمی کوردستانە لەلایەن وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو. توانە عومەر، کورسەد نیوز، ڕانیە.